بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. لە بابەتی خەیرا ئەچینە خزمەتی پێشبڕکێ، بزانین خێر پێشبڕکێی تیایە؟ ئەکرێ ئینسان خێر بکا و پێشبڕکێش کا هاوکات؟ بەڵێ. بۆیە خوای گەورە وامان فێرەکات کە دایمە پێشبڕکێکانمان بۆ شتی گەورە بن، لەسەر ئەرز و بۆ دنیا و بۆ گەیشتنە قەدێلەکە نەبێت، بەڵکو پێشبڕکێکانمان بۆ ئاسمان و بۆ بەرزبوونەوە و بۆ دەرەجە و بۆ بەهەشت بێ. بۆیە خوای گەورە فەرمی وفی ذلک فلیتنافس المتنافسون، با لەرنێ ئەم منافەسەکە گەرم بێت و پێشبڕکێ و ململانێکە گەرم و خەست و خۆڵتر بێ، گەرنا هەر ئینسانێک ئەتوانێت پێشبڕکێ کا لە دنیایا، پارەیە و تۆ سەتە هەیە من دوسە و ئەو ملیۆنێ ئەو 2 ملیۆن. و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ ابشروا واملوا ما يسركم فوالله ما الفقر اخشى عليكم، فەرمێ والله لە فەقیری لێتان نەئەترسم، ولكن اخشى ان تبسط عليكم الدنيا كما بسطت على الذين من قبلكم فتنافسوها كما تنافسوها فتهلككم كما اهلكتهم. ئەفەرمێ وەڵڵاهی لە فەقیری لێتان ناترسم، ترسم دنیا باوشتان بۆ کاتەوە بە دمتانەوە پێ بکەنێ، ئێوەش هەستن بە نەزانی خۆتانی تێفڕێن و کەوتنە منافەسە و پەلەقاژە، ئینجا بخنکێن تیا بچن وەکو ئەوانەی پێشوو تیا چوون. ها دنیا زۆر خەتەرە، ماڵەکەی من ئەونە قاتە، سیارەکەی من ئەوە مۆدیلەکەیەتی، ئەوە مارکەکەیەتی، مۆبایڵەکەی من، خێزانەکەی من، باخەکەی من، ماڵەکەی من، شەریکەکەی من، جەوازەکەی من، ئیقامەکەی من. بەداخەوە هەر کاتێ منافەسە ئاوا بوو بە شتی دنیایی، بوو بە ماڵە باجێنە، بوو بە تەتکە وردە، بەڕاستی قیمەتی نامێنێ. بۆیە خوای گەورە فەرمێ ورفعنا بعضهم فوق بعض درجات لیتخذ بعضهم بعضا سخریا، ئەفەرمێت هەندێکیان کە ژێردەستە و خواردەسەی هەندێکی تریانن گاڵتەیان پێیەکەن، هیچی نییە و پارەی نییە و فەقیرە و لاتە و پاتە و ئیفلاسی کردووە و قەرزاری منە و هەندێک. بەداخەوە منافەسەکە گەیشتۆتە ئەوەی کە هەر لە پارەیە، هەر لە دنیایە. بزانین سەحابەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە چیا منافەسەیانە کرد. جارێکیان کۆمەڵێک لە فەقیر و سەحابە هەژارەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هاتنە خزمەتی کە پێیان وترا فقراء المهاجرین، ئەوانەی لە پێناوی خوای گەورەیا کۆچیان کردبوو هیچیان نەبوو. تیان یا رسول اللە ذهب اهل الدثور بالدرجات العلی والنعیم المقیم، ئەی پێغەمبەری خوا براکانمان کە خاوەن موڵک و ماڵ و باخ بوون پێش ئێمە هەموو خێر و بێرەکەیان بۆ خۆیان بردووە. یعنی چی؟ یعنی خەباخی ئەوانە، ماڵ هی ئەوانە، سیتی ڤیلاکان هی ئەوان، هەموو تەندەرەکانیش هەر بۆ ئەوان دەرەچێ، پارەش هەر لای ئەوان کۆبۆتەوە، ئێمەش هاتووین و فەقیر هیچمان پێ نابڕێ. هەر فعلا بۆ ئەمە هاتبوون بۆ خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی وما ذلك، چۆن ئەوان هەرچی خێر و بێری خێر و بێریشیان بردی بە شارەکەی خۆیانە کاکە، مەدینە وڵاتی خۆیانە، تو بۆ گلەیی لێکی؟ نا، غەڵەت حاڵی بین ئێمە. وتیان یا رسول الله ئەمانە یصلون کما نصلی و یصومون کما نصوم، ئەمانە وەکو ئێمە نوێژەکەن، وەکو ئێمەش بە ڕۆژووە بن، لەم منافەسەیە بەرامبەرین، ئەوەی کە ئەوان پێیانەکرێ ئێمەش دەرەقەتین و پێمانەکرێ و بە ڕۆژوو بە نوێژ. بەڵام دوو شت هەیە، یەتەسەدەقون ولا نەتەسەدەق ویعتقون ولا نعتق، خێریان لە دەستە بێتەوە خێرەکەن ئێمە خێرمان پێ ناکرێ لەبەر هەژاری، بەندە ئازاد دەکەن ئێمە پێمان ناکرێ. الله، سەیری منافەسی سەحابە لە چیا بوو، شەڕ لەسەر چی بوو، خەم لە چی ئەخورا، لە کاتێکا ئەم هەژارانە ئەکرا بێن بڵێن پێخەمبەری خوا 20 مەتری ئەم خاکەمان پێ نابڕێ هەر لەسەمان تاپۆکەیت و بەناوی پێشمەرگە کۆنەکانەوە ئێمە لە مەکەوە لەگەڵ تا هاتوین بمان نەیتێ، ناکرێ موچەیەکمان بۆ ببڕیتەوە. ناکرێ ئەم ماڵە لەگەڵ ئەم خەڵکەی ناوی خۆیان ناوە موسڵمان و برا و ئەنسار و پاڵپشت بۆ ئێمە بەشێکی مڵک و پارەی خۆیانمان بەنێ. نەخێر پێی پێغەمبەری خوا ئێمە ئەو خێری ئەوان پێیان نەکرێ پێمان ناکرێ. سێم خەفەتەکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی شتێکتان فێر بکەم ئەگەر کردتان پێش ئەوان بنەوە تیان بڵێ پێغەمبەری خوا فەرمی دوای هەموو نوێژێ 33 جار بڵێن سبحان الله 33 جار بیرتان نەچێ 33 جار بڵێن الحمدلله 33 جار بڵێن الله اکبر بەمە بەمە پێشی براکانتان ئەکەون. اللە لەم خۆشیە لەم ئۆفەرە کە بۆیان دەرچوو ئیتر ئیتر هەر هەمووی بە دڵخۆشیەوە ئەڕواتەوە پێغەمبەری خوا چیانێ سبحان الله والحمد لله والله اکبر تی بڕۆن ئەبەوە پێش براکانتانەکەون هاتنەوە پتانەی پێغەمبەری خوا براکانیشمان گوێیان لێبوو ئێمە ئەڵین سبحان الله والحمد لله والله اکبر 33 جار دوای هەموو نوێژێ ئەوانیش فێر بوون سەر لەوەشە بەرامبەر بووینەتەوە الله پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمی ذلك فضل الله يؤتيه من يشاء ئەو فەزڵی پەروەردگارە ئیدا بۆ کەسێکی خۆی ئەیەوێ. کەواتە کە تۆ پارەیەکت پێیە فەزلێکە خوای گەورە لەگەڵی کردویت. چۆن فەزل لەگەڵ بەندەی خوا ئەکەیت ئەم پارەیە لە دەستا ناهێڵیتەوە ئەیبەخشیت منافەسی ئا لێرە نەیا پێ ئەکەیت. هەر کەسێ لە دنیایە منافەسەی کردی لە قیامەتا منافەسەی کە. مەچوە حەلەبەی سیراعەوە لەگەڵیا. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمێ لا حسد الا فی اثنتین حەسوودی نیە ئیلا لە دوو شتا نەبێ رجل آتاه الله مالا ورجل آتاه الله علما ئەو پیاوەی کە خوای گەورە عیلمی پیاوە ئەڵی بەخوا خۆزگە عیلمەکەی ئەوم پێ بوایە بانگەوازی ئەو پیاوەم پێ بکرایە بمتوانایە منیش وەکو ئەو قسە بکەم لەگەڵ کەسێکا کە خوای گەورە پارەی پێداوە ئەڵێیت خۆزگە خوای گەورە نیعمەتەکەو لێم نەئەسەندەوە بەڵام ئەو نیعمەتەش تیابە منیش بمتوانایە وەکو ئەو بەشدار بم لە خێری خەڵکا و خەڵک فێری خێر کەم و ئاراستەیان کەم. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمی بەس ئەم دوانە حەسادەتی تیایە ئەویش بە مەعنای لابردنی نیعمەتەکە نا لە بەرامبەر نەخێر زیادکردنی نیعمەتەکەیە بۆ خۆت. بەڵێ بۆیە اذا رأیت الرجل ينافسك في الدنيا فنافسه في الآخرة ئەو لە دنیاە ململانی لەگەڵ کردی لێی گەڕێ بچۆ بۆ قیامەت بڵێ وەرە ئەم حەلەبەیەوە بەڵێ سابقوا إلى مغفرة من ربكم پەلە بکەن دەست و برد کەن هەوڵ بن مەوەستن ئەم منافەسەیە گەورە بێ ئەم منافەسەیە شەدید بێ چۆن بتوانین ئەم منافەسەیە بکەین؟ عومەر دایمە منافەسەی بوو لەگەڵ ئەبوو بەکرە خۆیان لێ ڕازی بێ منافەسەیەکی زۆر شەریفانە لەسەر پۆست بوو نەخێر لەسەر ئەوەی کە ئەو ئەرزەی کە درابوو بە ئەبوو بەکر لەوەی عمر زیاتر بوو نەخێر لەسەری موچەی ئەو لەو زیاتر بوو نەخێر لەسەری ئەو حیمانی کە بۆ ئەو بڕابووە ئەو سیارانی بۆ ئەو کڕابوو لەوەی عمر زیاتر بوو نەخێر ئەفەرمێ عومەر خۆی ئەیگێڕێتەوە ئەفەرمێ جارێکیان پێغەمبەری خوا ئەمری پێکردین بە خەیر فوافق ذلك عندي مالا منیش خوا ڕەحمی پێکردم لەو کاتیا پارەم هەبوو وتم اليوم أسبق أبا بكر خوا ئەمڕۆ ئەبێ ئەبوو بەکر پێشە بەمەوە إن شاء الله ئەم پێشکەوتنە چەند خۆشە ئەم پێشبڕکێ چەند شەریفە چەند گەورەیە چەند ئومەتی ئیسلامی شانازی پێیەکا و ملێ باتە کەشکەڵانی فەلەک دەستم کرد بە نیوەی ماڵەکەما هێنام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی ما أبقيت لأهلك قلت مثله تی عمر چی بۆ ماڵ و مناڵ بەجێشتووە تم نیوەی ڕێک نیوەی پێشتەوە نیوەی ڕێکم هێناوە ئەمە لە دەست چێت ئەجا فەرمی ئەبوو بەکر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی أبقيت لهم الله ورسوله ئەی پێغەمبەری خوا خۆ پێغەمبەرم بۆ بەجێشتوون ئەها کورد دەڵێ گسکی لە ماڵەکە یا بوو هەچی نەیشتوو هەموو ماڵەکەی هێنا بوو چونکە حاڵەتەکە وای ئەخواست ئەمە جیهادێک و بەرەنگاربوونەوەیەکە پێویستی بە پارە و بە پیتاکی هەمووان بوو لەبەرەوە ئەبوو بەکر خۆی پێ نەگیرا هەرچی هەبوو هێنای. اللە منیش وتم لا أسبقه إلى شيء أبدا بەخوا ئەبوو بەکر تەواو من تەسلیم بووم تۆ یەکەم و من دووەم لەمە دووە قەت قەت پێش ناکەوم منافەسەشە ناکەم کۆڵم بە ئاوا چۆن بتوانین ئاوا بین چۆن بتوانین سەحابە ئاسا لەسەر ئەمە منافەسە بکەین لەسەر ئەم خێرا چۆن بتوانین ئەزانی باوکی من ئەزانی چەند قورسە تۆ هیچ بۆ ماڵ و مناڵ بەجێ نەیەڵیت بەس بەدەم خۆشە بێنە بەرچاوی خۆت بچی دەست بەریت ماڵەکەت هەمووی بێنیت هەمووی بیخەیتە سەر پلێت دیوارێکی ڕق و تەقیان بۆ بەجێ بێڵیت بەخوا بەس بەدەم خۆش بەخوا ئەمە بەس لە دەست هەبوو بەکریت بۆی پێغەمبەری خواش دڵی نەشکان نەی فەرموو بیبەرەوە چکە زانی ئەگەر هەتا ماوە ئاوا بژی لەو فەقیرەیە کە بەو تیجارەتە ماڵ و مناڵی ڕاهێنابوو بەو ناز و نیعمەتە لەسەر ئەو هەموو ئاڵتون و لەسەر ئەو هەموو دەوڵەمەنی ئەبوو بەکر مسلمان بوو ماڵ و مناڵی زۆر بە ناز و بە عیشوەت پەروەردە کردە بوو بەڵام ئێستاکە نا نانی ئێواری بۆ بەجێ نەهێشت زانە چەند سەخت زانە چەند قورس ئیدی باش ئەمە دەوڵ بە دەوڵەمەنەکرێ بە تاجیرەکرێ مامۆستا وەکو خۆ باس کرد ئەی فەقیری داماو چی بکە نا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی رب درهم سبقت الف درهم لەوانەیە درهەمێک پێش سەد درهەم بکەوێت یعنی چی مامۆستا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی درهەمێ نا ئەفەرموێ رب درهم سبقت مئة ألف درهم یەک درهەم پێش 100,000 درهەمەکەوێ بەڵێ بە چ قیاسێک پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆمان شەرحکە بۆی کە فەقیریش دڵی خۆی دانەمێنێ بەڵێ جا من کورە من لەگەڵ ئەم منافەسەیە تازە من لە کوێم چیم پێ ئەکرێ ئەها ئەفەرمێ پیاوێ دوو درهەمی هەیە دانەیەکیان لە پێناوی خوای گەورەیە ئەبەخشێ وڵا ئەم درهەمە زۆر بە قورسی لە دەستێ بێتەوە چونکە ئەوە یەک هەفتەیە عرق ئەڕێژێ هەتاوەکو ئەم درهەمەی وەرگرتووە لە کرێکاریە کە ئەیبەخشێ زۆر زۆر قورسە زۆر ناڕەحەتە سەد خوتورەیە بە مێشکیا لە فەقیری و لە ناڕەحەتی و لە پێویستی خۆی بۆ دەرهەمە بەڵام ئەیبەخشێ پیاوێکیش دەوڵەمەنە ئەکا بە ماڵەکەیە 100,000 درهەمی لێ بەخشێ پێوەی دیار نییە ئەم درهەمە بەم نیەتە بەم دڵە پێش ئەو 100,000 ئەکەوێت ئۆفەرێکی تایبەتە بەس بۆ ئەمە بەر هەموو کەسێک ناکەوێت بۆیە خۆشەویستەکانم ئەگەر نیتە ئەگەر توانات نییە بیتە ئەم کێبڕکێیەوە ئەوە بەنیەتەکەت بەشدار هیچ نییە دەرهەمەکەش نییە کێبڕکێ بەنیەتەکە وکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ انما الدنيا لاربعه نفر دنیا بۆ چوار کەسە رجل آتاه الله مالا وعلما ئەفەرمێت دنیا بۆ چوار کەسە دیقەت بن پیاوێک خوای گەورە علم و پاری پێداوە ئەی بەخشێتەوە لە خێرا سەرفێکا سیلی ڕەحمی پێگەیەنێ لە پێناوی پەروەردگارە ئەمە بەرزترین پلەی هەیە لای پەروەردگار الله ئەمە زانی چۆن بژی ئەمە ئاقڵانەیە ئەوانە ئاقڵ نین کاڵین بەخوا لێزانە ئەزانێ چۆن بژی ئەزانێ چۆن خۆی ڕێخا نا ئەمە لێزانە کە ئەزانێ چۆن خۆی لەگەڵ خوای گەورەیا ڕێکەخا بزانین لە ئەخیرا گەر بچی هیباتەوە دووەم رجل آتاه الله علما ولم يؤته مالا قال لو أن عندي مالا لعملت بعمل فلان پیاوێکیش خوای گەورە بەس علمەکەی پێداوە بەڵام پارەی نەیاوەت ئەخ خۆزگە منیش بم بواە وەکو فڵان کەس دەستم هەبوایە لە خێرە بڕۆ بزانە بڕۆ بزانە مشروعی خەیری کردوێتەوە بڕۆ بزانە خزمەتی ئەهلی عیلمەکە پارە ئەدا بە داعیەکان بڕۆ بزانە چی کردووە ئەم هەموو موئەسەسەی خێریە خزمەتی نەخۆشەکە بڕۆ بزانە چی کردووە منیش بەداخەوە ئەخر من خۆم چیم هەیە تا بیبەخشم خۆزگە منیش هەم بوایە وەکو ئەوم بکردایە فهو بنیته وهما فی الاجر سواء بەس بە نیەتەکەی گەیشتێ ئەڵڵا ئەمیش چۆ پاڵ ئەو ئەڵێ خۆزگە هەم بوایە منیش وەکو ئەومە کرد سێمیان رجل آتاه الله مالا ولم يؤته علما پیاوێکە بەس پارەی هەیە بەڵام دانایی پێ نەبەخشراوە پارەکی تەخشان و باشانە کرد لەو لاوە پێنجژمەیەکە کاتەوە لەو لاوە مەسبەحێکە کاتەوە لەو لاوە شێلانێکە کاتەوە لەو لاوە لەش فرۆشیەکە کاتەوە لەو لاوە خراپە لەو لاوە تیجارەتی عارەق لەو لاوە هەرچی خراپەیە دەستی بۆ ئەبا ئەمە خراپترین مەنزڵی هەیە لای پەروەردگار ئەچۆ بەناخی ئەرزا قار و ناسا لەمانەوە نزیک نییە بەڵام. چوارەمیان ئەوەیە کە وەکۆڵێ وەکو لەشفرۆشی ناشرین و قومارکەری موفلیس نە پارەی هەیە نە عەقل و عیلمیشی هەیە. ئەڵێ ئاخ ئەگە پارەمە بوو منیش هەموو شەیەک و لەسەر ڕیم ڕامە بووە نەمزانی سەفەری دنیام لێ کرد و بۆ خۆمم زانی چۆن لەسەر ێژیم هیچیشی نییە بە خەیاڵ بەڵام چونکە عەقڵەکەی نییە تەمەنای چیەکە تەمەنای ئەم پیاوە ئەکا کە چۆتە حەضیضەوە لە سنووری ئینسانی دەرچۆچە چۆتە ڕیزی ئاژەڵەوە. ئەبین خوای گەورە چۆن تۆڵە لەوان ناکاتەوە ئەزانین چۆن لە ماڵەکەی خۆیانە بە جەڵتە و بە ڤیاگرا و ئەبن بە ژێر سەقفی ماڵەکانیانەوە. هەڵێگە منیش هەم وایە لێیە باش. بەڵێ کەواتە خۆشەویستەکەم ئەگەر نەتبوو بە نیەتەکەت ئەگەیتە ئەم پیاوانە. بەڵێ بۆیە بەرزترین پلە هی پیاوێکە کە خوای گەورە عیلم و ماڵی پێداوە لەگەڵ پیاوێکە عیلمی پێداوە بە نیەتەکەی ئەگاتە ئەوەی کە ماڵەکەشی هەیە. بۆیە ئەو کەسانەی کە عیلمیان پێ نییە و داناییشیان نییە ئەوانە هەم دنیایان ڕۆیشتووە و هەم بەداخەوە قیامەتیشیان ئەڕوا هەم سەر و هەم ماڵ، قل ان الخاسرین الذین خسروا انفسهم واهلیهم یوم القیامە، خەسارەومەند ئەوەیە کە لە ڕۆژی قیامەتا تەنها خۆی نادۆڕێنێ لەسەر مێزی قومار ماڵ و مناڵەکەشی دۆڕانەوە. هەموو شتێک کۆتایی پێ هاتووە، دینارێکیشی لەبەر دەسا نەماوە لەو ڕۆژەیا بە کەڵکی بێ، تام و چێژی خۆشیەکانیشی هەمووی کۆتایی پێ هاتووە و هەمووی سڕاوەتەوە. بەڵێ خودا. خودا بنچینەی دنیای داناوە. بەشی هەر کەسی گوێ بە گوێ داوە. ماڵ بۆ خواردنە نەک بۆ هەڵگرتن. بەشی کەس نەدەی ئەبن بە دوژمن. هەندێکی تریش کەوا بێ پارەن. هیچ قەدریان نییە لەگەڵ ئاوارەن. هەر بەداخەوەن ئەڵێن ئاخ پارە. دنیا بۆ پارە لەگەڵتا یارە. بەڵێ اقول قولي هذا واستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته.